کۆمەڵگایەکدا دەژین پڕ بووە لە خیانەتی زەوجی پڕ بووە لە خیانەتی زەوجی پیاوێکی داماو ژنێک دەهێنێ دەستی خەڵک ماچەکە مەسروفیەکە مارەی دەداتێ ئاڵتونی بۆ ئەکڕێ خزمەتی ئەکا لەو لاوە ئەو خیانەتکاری ناپاکە ئەچێ لەگەڵ پیاوێکدا ڕادەبێرێ و بە حەرامی لەگەڵیدا دەخەوێ بە بەلاش مەسروفی لەسەر پیاوەکەیەتی بەڵام بە بەلاش لەگەڵ خەڵکیدا دەخەوێت ئەو پیاوەش کە لەگەڵ ئەو ئافرەتەدایە لەو شەریفتر نییە کۆمەڵگایەک بەم جۆرە بێ خیانەتی زەوجی کەم ژن هەیە کەم پیاوە خەریکی خیانەت نەبێت لەخوا بترسن ئینسانی مسلمان ئەبێ بزانێت من شەرەفی خەڵکی دەشکێنم ڕۆژێ سەری خۆشم دێت و نەزانی دڵخۆشی من لەگەڵ ژنی فلان کەسا پەیوەندی و علاقەم هەیە لەگەڵ کچی فلان کەسا پەیوەندیم هەیە خوا دەزانێت ژنەکەی تۆ خەریکی چییە دڵخۆش مەبە خوا دەزانێت کچەکەی تۆ و خوشکەکەی تۆ خەریکی چییە بۆیە ئەو خیانەتە دڵخۆشت نەکات لە کۆمەڵگایدا دەژین چاوەڕێی چی دەکەین ئێمە مەڵێ بۆچی بوومەلەرزە ڕوودەدات ئیمامی عمر ڕزای خوای لێ بێ بە ئەهلی مەدینەی فەرموو چەند جارێ بوومەلەرزە ڕوویدا فەرمی بەخوا جارێتر بوومەلەرزە ببێ لەگەڵ ئێوەدا نانیشم بەخوا لەگەڵتانە نانیشم ئێوە بە ئاشکرا تاوان دەکەن باشە گەر ئیمامی عمر کۆمەڵگای ئێمە ببینە ڕزای خوای لێ بچیت بە ئێمە دەوت بۆیە چاوەڕێی هەموو سزایە بکەین لە لایەنی خواوە کاتێک کە ئەوە حاڵی کۆمەڵگای ئێمە بێت یاخوا شەرمەزار و ڕووڕەش و خەجاڵەت بن ئەو ژن و پیاوانەی کە خیانەتەکەن یاخوا شەرمەزار و ڕووڕەش بن ئەگەر ئەهلی هیدایەت نین کاتێک کە ئاوا بەو شێوەی خیانەتی زەوجی دەکەن و ماڵی خۆیان و خەڵکیش تێک دەدەن یاخوا ئەو پیاوانە خەجاڵەت و ڕووڕەش بن کە ماڵی خەڵکی تێک ئەدەن ژنی خەڵکی هەڵەگەڕێن و کچی خەڵکی هەڵەگەڕێنەوە یاڕەبی خوا نمونەیان زۆر نەکا و کۆمەڵگا لەو پیس و پۆخڵانە پاکاتەوە بەڵێ خۆشەویستان ئێمە چاوەڕێ چی دەکەین کۆمەڵگای بەم شێوەی بێ خیانەتی زەوجی تیا بێت پێغەمبەری خوا دەیفەرموو صلی الله عليه وسلم وأعوذ بك من الخيانة فإنها بئست البطانة پەنا دەگرم بە تۆ خوایە گیان لە خیانەت هەر جۆرە خیانەتێک بێ چونکە خراپترین هاوڕێ و برادەرە خراپترین شتە کە ئینسان لەگەڵیدا بێ هەر جۆرە خیانەتێک بێ ئەمڕۆ چەندەها کەس هەیە دەناڵێنێ بەدەست ئەوەی کە خیانەتی لێ دەکرێت لانی برادەرەکەی خۆیەوە خیانەت نەوعی زۆرە لەگەڵ تایە مرۆڤێکە لەو دیوارەکە مرۆڤێترە پەنا بەخوای گەورە.